سلاو هاوڕێ یانی خۆش ویستم خۆشحانم لە ڤیدیۆیەکی ترا یەکتری ئەبینینەوە. لەم ڤیدیۆ باسی ڕینج ئەگەین. ڕینج چییە؟ بۆ نمونە یعنی ئەو مەسافەیە تۆ دیارییەکەی لێرۆ بۆ ئەوێ پێوترێ ڕینج، یا لێرۆ بۆ ئێرە پێوترێ ڕینج، یا ئاوا ئەمە ڕینجیەکە، یا یەک سێڵ ئەتوانی بکەی بە ڕینجێ، یا بەو شێوەیە. ئەم ڕێنجانە ئەتوانی ناوی بێت کە زۆر سوودی هەیە. یەکە لە سوودانە چییە؟ بۆ نمونە تۆ سێ سوار شیت هەیە، بە شیتێکی تر دروستکەم بەم شێوەیە. ئەمە چەند شیتێکمانێ بۆ ئەوەی بە ئاسانی گەڕێتەوە ئەو شوێنەی کە ئەتەوێت، ئەو ڕێنجی کە ئەتەوێت. بۆ نمونە تۆ ئەم ستەیتە، ستەیت واتە ویلایەتەکان، با ڕینجە دروست کەم یەکەم جار. ئەم ڕینجە چۆن دروست کەم یەکەم جار؟ ئەبێ سەلێکتی بکەیت بۆ شێوێ تا خوار، وتمان کۆنترۆڵ و شفت و خوارۆ بکە تا خوارەوە سەلێکتە بێت. لێرە کە نەیم بۆکسی ناوە، ئەتوانی ناوێکی بنین لەو ڕینجە، ناوێنین هەر ناوێنین ستەیت تەرێکەکەم دوایەوە. ستەیتەکەی یەکی پەڕیوە، مشکلە نیە. بۆ نمونە تۆ مەکلیکە لابەر مەسمار شوێنی، ئەتوانین دیارەوە بچیتەوە سەر ئەو ڕێنجەی کە هەتە سەرەکەی ئەکسەر چۆر ناو شیتی US 500، ئەو ڕێنجەشی کە هەمان بوو سەلێکتی کرد. ئەمە یەکێ لە سوودەکانی. سوودێکی تری چیە لە کاتی کارکولیشن و فانکشنەکان ئەتوانین زۆر سوودی لێ ببینین؟ بۆ نمونە مەلێکە لە ڤیدیۆکانە باسی هەنێ فانکشنمان کرد، ئەگەر سێرتان نەکردووە بچنەوە سەر چەناڵەکەمان دیارە لە پلەیلیستە، یەکسڵەکەی تیا سێری ئەوە بکەن، ڤیدیۆیەکی تیا لەسەر فانکشن. ئێستا ئەمانەوێت فانکشنی بەکار بێنین کە ئیش لەسەر ڕینج بکات. بۆ نمونە ئێمە جاران ئەگە بمان ویستە، بۆ نمونە گەورەترین ڕەقەمی ئێرە ماکس، فانکشنی ماکس بەکارێنین. گەورەترین ڕقم لە مایە دەرکەین چۆن دەرمانێنە؟ مانەوت یەکسانە ماکس تابێکمان نەکرد خۆی تەواویەکرد کەوانەیەکی کردەوە سێگان نەمبەری یەک، نەمبەری دوو، نەمبەری سێ. چیەکە نیە ئەتوانین لێرە سەلێکتی بکەین و ڕای بکێشین بەو شێوەیە، یا کۆنترۆڵ شفت و خوارەوە بکەین. لێرە سێرەکەین فانکشنەکەی نووسیوە، کلیکی بکەین لە کۆتاییەکە، ئەنجا کەوانەکە دابخەین، ئینتەر بکەین. سەرەکەی گەورەترین ڕقم 9912. ئەم عملی ڕاکێشان و سەلێکتە لەوە چێت چەندین جار ئیشی پێی بێت، یا لەوە چێت ئاسان نەبێت هەموو جارە بێیت تۆ سەلێکتی بکەیت. بۆ ئەوی بە خێرایی بکەیت بەم ڕینجە، باشتر وایە کە ناوێکی بنین. گوتمان بۆ ناونانی چیەکەین، کلیکێک لە ئەو منتەقەیە دیاری ئەکەن، یا یەک کلیک و کۆنترۆڵ و شفت و خوارەوەکەم هەمی دیاریە بێت، لێرە ناوێکی هەبێت. یەک کلیک لێرەیەکەم ناوی ئەنێم. بۆ نمونە ئەمە ناوی چی بم کۆڵە؟ مە حەزەگەر بە ناوی خۆشیەوە ناوی ئەنێم، نانێم زیپ کۆت کە ناویشنە نابێت سپەیس هەبێت. لە کاتی ناونانە نابێت سپەیسی بێتێت، ناونە زیپ کۆت. ئێستا ئەم فانکشنەمان هەیە، سێرەکەی نووسراو ماکس ئێچ یەک بۆ ئێچ ئەوەنە دەباتی ئەوە ئەنووسم یەکسانە ماکس تابێکەکەم خۆی تەواویەکات لەباتەوەی کە خۆم دیاری بکەم. هەر یەکسەر ناوی ڕینجەکە نووسم، ناو نازیب کۆت خۆش یەکسەری چەند ڕینجە ناو نابێت ناوەکەی بۆ دەهێنێت. توانین دەبڵ کلیکی بکەیت، پاشان کەوانەکە دابخەیت و ئینتەری بکەیت، سێرەکەیت هەمان ئیشمان بۆ کات کە لە فانکشنەکە بەکارمان هێنا. بۆ نمونە لە فانکشنێکی ترە ئەمەوێت بزانم چەند ئیل ئەی مان هەیە لە فانکشنی کاونت ئف بەکارمان هێنا. ئەمانوت کاونت ئف، ئەم فانکشنەمان لە یەکی لە ڤیدیۆکانی پێشووترا باس کردووە، کاونت ئف تابێکی خۆی تەواویەکات، سەرەکەی هەر یەکسەر خۆی لێ ڕێنج یەکەم بەرێ. ڕێنجەکەی ئێمە لە ڤیدیۆی پێشوو یەکسەر دیاریمان نەکرد، بەڵام لێرە ناوی ڕێنجەکە نووسین. نامان ناو ستەیت، سەرەکەی ستەیتەکە لێرە دەبە کلیکەکەم، فاریزێکەکەم، کرایتیریاکەمان چییە؟ ئەمەوێت بۆ نمونە ئیل ئەی مان بۆ کات لەبەر ئەوەی تێکستە ئەخەینە بینین دوو کۆتیشنەوە ئیل ئەی
کپیتال اسمو زول دور نابینه کوتیش نکه داخل پاشان کوانه که داخل این کاریب که سیره که نو ایل ای تیا اما اگر بینو سر یا دو کلیک که کاون اف سیره که ستیت سیره که معنا بخش رو هم به آسانیت توانین ام ستیت دو سی جال بکر منی نه نری او رنجی که نو من نه یا بو نمونم ایل ای جا توانیم که به داینامیک دبعتی خوب بنوسی ایل ای یا بو نمونه برداوام گوریت بو نمونه لیره نوستم ستیت لیره هر چی اگه منوسی بو نمونه ال ای منوسی لیره ال ای مو حساب که اوهایو منوسی یا لیره او ایس منوسی او ایس اکان مو حساب که چونه که دبو کلیپ یره اکن جاره گیتید دم ال ای اصر ما کلیکیم خانه اکم کیوتیم انتریو اکم سیر اکم او ایس بیست دو دانه یا بو نمونه پانه پی ای کدی به 29 گاتا نوع ال داینامیک من نشت وانی لبعتی هم کیوتی نه نوی رنجه گونوسین چون ام پی ای نوانی هم لیرا نوی نم رنجه نوانی هم ستیت نیم انتر یکم او با ستیت نیم او گاتا لیرا انتا با کلیک اکم لبعتی هم کیوتی هم بنوسم سر تا هم نوسی ستیت نیم یا لیرا خوی ای نوسی با دا با کلیک اکم انتر یکم سره که همان ایش بو که تکساس این سی دو دانی تیه که هاته همه سودی رنج دیاره رنج اگه هم با نمونه گبته و دیاری شنگه دو ستیت نیم سره که سری و خانه با دیاری اگه یا لزیب کت بمشه یا با نمونه ما تیو بی که با بلیست یک خور نی نیسید اونی تر بی که با اوتوماتیک لیه که لدرسگان بحثی داتا والیدیشن من کرد سنسد داتا بس نسل دات دیتا والیدیشن نمی پیلیم داتا دیتا والیدیشن لیره اکین allow list لیره سورس اگر لبعتی اوی بخوم همچین دیاری بکن اکسر تو همیسون یکسانه با ستیت نظام ناو که وابو اوکی اگم سیر اگم همون ستیت اگانی هنا دوشی کرمان به این کواتا با کارنانی رنج نیم زور تشتکی باشا سرکن ل دیتا والیدیشن با کارمان هنه ل فنکشن کن با کارمان هنه اما سودا کنی استا زنی من کن چون درستی کن ایمه لیره که ل ناو کن غلط من ناو نه ناو من نه ستیت من یکی بازی اپ کن چون ناو که یه گوری اچین سر فرمولاس لیره ام باشه من ها دیفاین نیمز دیره اتوانی دانه کریت کین اتوانی دیفاین کین اتوانی منیج کین بس نسته سر نیم منیجر او رنجانی درست ما کرو اتوانی بیان سرین و اتوانی ناوکانی شی بوری کلیک لسه ستیت اکر ایدیت اکم یکی بازی اکم و اوکوی اکم سیر اکم بو بستیت کلوز اکم بوشی اوی کواتا لمنیج نیم نیم منیجر اتوانی ام رنجانی همانه میب سرین و یا ناوکی گورین یا ایدیت بکن یا با نمونه لیره رنجه که ایدیت اکم لیره رنجه که کموزی اکم با نمونه تر توزه دیاری اکم اوکی بکن و کاتا به با توزه با شوه کلیک دیلیتیش اکی با سری نوه اما همون رنجه کن من سری و لیره create from selection معنی create from selection چیه سرگی لیره فانکشن کن ایرو را با چیز چون که ما او رنجانی که همه بود نو من نه همی من سری هم اوکی استا اگر ما نوید create from selection بکر بینین اما چی اکد خوی نوی کلوم اکن بو اکد با نوی رنج اکد چون او کتا اما بس اما نمان دیاری اکد ام جاره همو دیاری اکد بوشی بین کنترول شفت و خواه رو که همی دیاری اکد استا اگر create from selection king پیتالی علی top row left column یعنی left column لابین top row من بوب که به نوی رنج اکن اگر اوکی بکن او که تا سرکه مجموعی رنج من بود روسته بید اگر چینو سر نیم منیجر سرکه همون به پی به پی کولوم نیم اکا رنج اکی بود روست کردی بعد اخیر شکن اوان سرکه سیتی سرکه سیتی که همی دیاری کرد بیل کولوم تایتل اکم لیره بونو فونی یک همی دیاری که باشی به
واتە شتێکی زۆر باشە گە تێ بەکاری بێنیت بەو شێوە دەتوانیت هەموو دەستکاریەکان بکەیت. من ئەم فایلش ئەخەمە سەر لینکی یەکو لەسەر دیسکریپشنەکە بۆتان دانێ هەر کەس ویستی داونلۆدی بکە. هیوادارمە ڤیدیۆ سوودی هەبوو بێت لە ژیانی ڕۆژانەشدا بەکاری بێنیت. تا ڤیدیۆیەکی تر خواتان لەگەڵ.